من کاتێ بڵێ شەوانە ئەخەوم، یانی ماڵ هیچ عەیبی نییە، هەموو ماڵ هەموو شتە لە جێگەی خۆیاتی. بەس مامۆسا کاتی ئەوە ماڵ بێدەنگە بێ، تەلەڤزیۆن قرچەیە، دیوار قرچەیە، سەقف قرچەیە، یعنی جاری وایە هەر ناوێن فزە بکەم لە ژێر ئەو جێگا بێمە دەرەوە بۆ دەست نوێژێ شتێ نا، هەموو شتەکان قرچەیە، یعنی تەلەڤزیۆن لە خۆی قرچ قرچ سەراجە لەولاوە. ئەو شتانە نازانم چە مامۆستاوە چییە. ئەوە با شتێکت پێ بڵێم، ئەوە بە شەو دنیا خامۆش ئەبێتەوە، دنیا کپ ئەبێت، باشە گوێیەکان هەستیار ئەبن، وردە وردە ئەو سەبە ئەنیشێت، باشە وەختی خۆی کە ئەو دیوارەیان کردووە قیمەکە ینی زۆر چیمەنتۆیان تێ نەکردووە و ئاوێکی باش نەدراوە و سەبە زۆر زۆر قورسە، شەوانە وردە وردە ئەو سەبە ئیتر کە زەختەکات چرکە چرکێ دێت، باشە دەنگە دەنگێک دێت ئەوە زۆر زۆر ئاساییە، کەواتە دەنگی دیوارەکانە، قورسی ئەو سەبەیە، ئەمە لە هەموو ماڵێکا ئەمەیە. وە کاتێ تەلەفیزۆنەکەش ئەکوژێنیتەوە ئیتر ئەو تەلەفیزۆنە گەرم بووە وردە وردە بەرەو ساردبوون ئەچێت، ئەو ئامێرانە وردە وردە ئیتر ئەکشێنە ها کە گەرم بوونە. ئەو ئامێرانەی کە لەناو تەلەفیزۆنەکانە ئەها کۆمەڵێ icon و شتی تیایە، کۆمەڵێ wire و شتی تیایە، ئیتر ئەوە بۆ خۆیان ئەچنەوە جێی خۆیان، ئەو تەقە تەقە هی ئەوەیە، هەموو ماڵێ ئەوەی تیایە، بۆیە ئەوە نە جنۆکەیە نە هیچ شتێکە تۆ لێی بترسیت. بەڵێ مامۆستا گیان دەست و چاو خۆش، وەڵا دوو مناڵشم هەیە وان شەرەڵێن دایکە تەقەیە ئەو شتانەیە، وتم هیچ نییە ڕۆڵە گیان هیچ نییە هیچ نییە، وەکو وتم لە شەودا دنیا تەواو بێدەنگ ئەبێت، ئیتر کاتێک ئەو سەبە زیاتە ها جاری وا هەیە قرچەیەکی زۆر گەورەش یەت، هەموو ماڵێک وایە. ئیسا هەر سەیری ها سەیری ئەو بەڕێزانەکە کە لە شاشەکە ئەنووسن لە comment ەکە، ئەوەتا لە من لە بەریتانیا هەمووی وایە. هەر خۆت سەیری comment ەکان کە بۆی دڵنیا بیتەوە، ئەدەی بۆی بنووسن ماڵی ئێوەش یا وایە یان نا، ئەڵێ هەمووی وایە ها سەیری کە. ئەوە بۆیە ئەڵێم بۆی تۆ دڵنیا بیتەوە، دڵنیا بیتەوە. ماڵی هەر هەموومان وایە، ماڵی هەر هەموومان وایە. دەست و چاو خۆش مامۆستا گیان، دوو مناڵشم هەیە خۆتە زانی زەڕوف ناسکە، دوعایان بۆ بکە ساڵح و تەندروست باش بن ئیشەڵڵا. ڕەبی خوای گەورە لێت نەسەنێ ساڵح و تەندروست باش بن. سەلام لەگەڵ هەموو لایەکا. دەست و چاو خۆش بێ مامۆستا گیان بەس.